امکاتان باش تماشوانانی یجای آریان تیوی لبرنامه راست و خوی تایبت و لگلتانین سبارد با نارضایت یکانی گلانی ایران روشی دوی روشالاتی کردستان و بگشتی او روشی که استا گلانی ایرانی تیدا پرن نارضایت یکان لزور بیشار و شاروچککانی ایران لدیان شن هروا بره و دچید قطابیان استا خریکی نارضایتی در برینن تایبت مندیه که ام نارضایت یعنی ام جاره او یکا قناغ با قناغ و بش بش هر کامو لکاتی خویده دینه میدان استا خوندکاران هاتونت میدان دوای اوی که رژیم هرشی کرده سر دانشگاه صنعتی شریف لطاران و ویستی با شوی خوندکاران بیدم کد بلام دش کرده وی خوندکاران پیچوانه بو و توانی ویانه به بردوامی لسر شقامکان بن لزوربه شارو شاروشککان ده نارضایتی نشام دن نچن با قطاب خانه و دشن قطاب خانه درسکانیان نه آمادنیان لسر کلاسی درسکانیان بنو و دورشم دشی رژیم ده دنوا روش حتا دید ل ایران دا قرستر ده بیتا و گلن زیاتر خویان بر ریخستن ده کن رژیم تنگاوتر بوا و پیامی دوایی خامنه ای آماجه بوای که ایتر به تواوی دستیان لگلانی ایران برداوتنیا او ایلیتی که بو خویان لده سلاتنو او گروپ چکدارو تنده جویانه که هیانه دیانوی اوانه بکار بینن بابتی امروش من لم چوارچوی داده بید و هر وها لگل شروبکاری سیاسی که منصوری تیفوری تاوتوی ده که این بل لوش دوسیه کمان هیا که پیکوا پیشکشتنده که سالی 1357 هتاوی خمینی لپاریز بو گلن لسرتاسری ایران لسر هلدانده بون او کاتا درشمکان زور جاواز بون درشمی شورشگرانه زور کم بو درشمکانی او کاتا زیاتر دجی شاو بنمالکی دجی شاپور بختیار و وزیرکانی بون لیره و لوه گروپ چپکانی شاول یانه دا درشمکانیان رنگدانوی هبه بلان به های قرصایی لاینی مذهبیه و خلق زیاتر گرینگیان با درشمی ملاکانه دا دو حوتو بر لسرکوتنی شورشی گلانی ایران روزنامه‌وانی ناسراوی امریکایی رابرت مکنیل دچیت پاریس پیتختی فرانسو لوه لنوفل لشاتو چاوی با خمینی دکوه ابراهیم یزدی ورگیریان بوا رابرت مکنیل با خمینی دله حمر رزاشا داوای کردوه لگلتان رک کوه آیا باشتر نیه قبولی بکنو رگه لبردم کشت و کشتاری زیاتر را بگرن؟ لولام دا خمینی دله اگر راست که کمیلی با رکوتن هیا باشتر داواکاری گل پیگ بینه یعنی لراسی دا او دا ببرواتو خریکی کاری کتر بید دیاره او راز ناکا نایوه رکوه او دیوه خلق فریوب داتو دواتر حلسو کوتکانی لرابردو خرابتر دبن بگویره رابرت مکنیل لو کاتا دا خمینی در فتکی بکاریانه او پیامی نارد با خلقی امریکا ویتی ای خلقی امریکا با جیمی کارتر سروکی او کاتی امریکا بلین گلانی ایران داوای آزادی دکن ظلمیان لیکراوه حقی خویانه با مافکانیان بگن 44 سال بسر او قصانه دا تیپرین امرو گلانی ایران جاره کیتر لسر شقا مکانن لوانه یا نارضایت یکانی امرو دریجه همان نارضایت یکانی سالی 1357 هتاوی بن لو کات دا گلان بو آزادی و داهاتوی کی باشتر هات نشقا مکن تا با امرو هیچ کام لو داواکاری و چاوروانیان پیگ نهاتونو نکر جیانیان باشتر نبوا بلکو واتایگ بو جیان مانو و هبون نماوتوا خمینی رژیم و حاکمیت کی هنه آراوکا لرژیمی شاخراتر پرلقینتر دجگلیتر دوای 43 سال خلق شورشکان پشیمان نو دیانوی وری گرنوا دیانوی جاری کیتر بگرنوا خالی صفرو با دموکراسی، با آزادی، با کرامتی مروانه، با پراسنی سروری جنانو با پیکو جیانی با آشتی گلان تیحل چنوا سالی 1357 هتاوی دو حوتو بل لسرکوتنی شورشی گلانی ایران حمر رزاشا داوای دیالوگو چار سریده کرد خمینی پیدله نا باشتر برواد چی وای لخمینی کرده بو اواق سب کد؟ بگومن هیزی گل شقامی خروشاو گلانی نارازی بون امرو که دوای 44 سال سر تاسری ایران لجوشو کلاندایا امجاره گلان تو رترو با اراده ترن امجاره گلان خوان دروشمو آمانجی رونترو گرین ترن امجاره گلان خویان خوان شقامو خوان هلویستن خامنهی بپیچوانه شاوا نکر دوای دیالوگ ناکا بلکو به تواوی دستی لکوملانی خلق برداوو پشتی به هزی سربازی بستوو لدوائین کاتکانی جیانیا هر رشی سرکتو خوین رشتنی زیادر دکت دیار خامنهی باش دزانه او گله حاکمیتی حمر رزا جیرو جور کردو
اوانی لسیفر و گیان دست امروک ایتر خوی یگلایی کردوتو بریاری داو بیان باتو خالی سفرو اوش بیش هزو هرشیک پیشی پی نگیردره. سالی 1357 هتاوی دزگای سیخوری رژیمی پاشایتی نصراو بساواک دستی کراو بوبا برنگار بونوی شورشگرانو حولی دزگیر کردنو بیدنگ کردنی دانه به دانه یعنی ادا. بلام هر زور زو درکوت به هر گرتنیک، به هر کشتنیک، به هر اشکنجدانیک حاکمیتی پاشایتی هنگاوگ لر روخان نزیکت دبیتوا. اوی امرو دزگای سیخوری رژیم واته اطلاعات دیکات هر همان کارو کردوی ساواکی سردمی پاشایتیو گمانی تیدانی باو کارو کردوانیان تیدا چونو کوتنکیان نزیکتر دکنوا. برای تماشاوانانی هیجا ام بابتا و هر وها روشی استا ایرانو هند یک او روشی که استا هاتو تا آراو سیاست رژیم رپیوانکان نارضایتیکان شوی نارضایتیکان لگل شروبکاری سیاسی که اگه منصور تیفوری تاوتیو دکم بداخو بایی کشه که تکنیکی سکایپا کمان نتوانی سرکوتو نبوین لرگی سکایپا بلان با تلفون حول دادین برنامه کمان دریجه پیابدین که اگه منصور او کاتت باش بخیر بی بوان برنامه تایبتی آریان تیوی. سپاس بو ایو سلاو تن لیبه و سلاو بو بینرانی برزشتن زور سپاس اکم که منصور دوستی اک من بلاو کرده و نزانم گیو لیبو یا نه گریدان یک بو لنیوان سرحلدانی گلانی ایران سالی 1357 هتاوی و قسکانی خمینی برانبر بشاد دواتر قسکانی خامنه ای که لم روزانه یا دوینه پیری قصه کرده بو لیره دا جارکی دی که دلده سی امریکا و اسرائیلی تیده شروبه ایو بو ام سرحلدانانه چیه؟ کاکی و بلچینیم سیستمانه لدوائی خودتان باشتر زنگه لروانگه که و سیری بکن بشه کی بستنوی همیشه ناتوانی نوخوی کانی سیستما و نقصان کانی نوخوی سیستما بدره و ملوژیکی که بردوامی ابینین لطواه سیستما دیکتاتور کانها و بگری لاستی ایدولوژی تنگ کانیش، برچاو تنگ کانیش. بون مون لاستی مثلا رگس پرست کانها دیسان اما بینین. تو لر رگس پرستک ابینید. علیه اگر من جیانم بختوار نی، اگر من باش نیم، اگر من باش نیم، هوکی آواه لدوایی که فلان رگز و فلان خالقی ترو بون مون روشکان لیرن، آواکان لیرن، آواکان لیرن. یا لایدولوژیه کیترا. وان مونا اگر بختواری آمریکایی لمترسیا یا او خطای ژاپنی کانه که بون مونا زور ایشکن زنی اما لانواع شیوی ترا دیسان خوی ترجمه کاتو ولیم سیستمانش اما زنی اوان دو پاد بوتو بگره روشی نوی کل دوائی گوست نوی همیشه قیرن خوی کانی سیستم که سیستم او کاتنی کار نتوانی بکا ایتر کار نکات ناورکی ایدولوژی که خوی لدست داوا همو توانه و شرعیتی که داراندوا همو پتانسیلی که با بره و بردنی تنانت کسکانی نو خوشی داراندوا ولی یکی که ایدولوژی که و گورا و با یکی که عبوری روت
ككمال كسن لدوعية لشوي كتجاريها براسي برجوان دي خوين دابين كان ديت بوهوي جستي ايدولوجيكي خوي روالتي ايدولوجيكي خوي بباريزي شتكاني خوي أباد بو دروا او خطاي درويا او خطاي توزانم تداي خوازه كانا تجزية طلبه كانا خطاي امريكايا وانا اما لقونا غيكتري شاومان بيني وبون من خطاي كرده كانا لهمو ملاتانا بزوري كرد چون قلي كرا بريب وزياترين بزوتنا ورخصني سياسي بو همو يان بكرده وبسوته خطاي كرده كانا اگر تركيا ولاتي كيبون منسر كوتوني يا ايراقني يا سوريانيا انا ما كانش لا مشاش ايراني يعني لوجيكا اما ايناسين وزور زور بغراب جيجك سكردن نبي تزاني لا سيكلي شادو باد بوتو وكلن تنيا خويا ان ما قال برواب كان بوشتانا كاوكسانا كان جمهوري اسلامي او كساني تريش بلام رنا تشوزان ما قال بيوش بيتان باشو يعني بابتي مجاري ترها بي الى سلام بزوت نواني تمسي حفته وكان روجي رابر دوار ويان دا اتواني وبر دوامي شتي تازه ترها بي رنا باسي بكين بله باشا اويك تازيه اويك ام ريبيواني ام جا يعني رزاتي ام جارا ام شور كبيدلين شورش لقناغي كي بچوك ودستي بيكر دوائي غورب ودوائي و بج بج بوين استخوين كاران زياتر چالاكنونا رزايتي در دبرن ايا اما پيمان دلت كا ام شورشه شورش يكا كا با آمان جيكي دياري كراو هنگاو با هنگاو ديوه بچواتا قناغي كوتاي كاكيو ام شورشه لاني كان زور كاس باسيان كردو خوشتان لرابورت كا باسان كردو هرستش لقسكانيه اما جبو بو چند تايبت من دي كتازي ام شورشه ام جار برحلمش لروانگي خومو اگر بتوانم كرسي بكم او يا چند خال بسرنجكاني او اواني كا هيا زياب كم اوي شوايا ام بو يكم جار راسي كي لميجوي كون و تازي رنگ اگر مبالغه پیوانه به چوزان ملاستی گردونی بتوانم بسکم ایم یک همجار شورش یک من لسر نوی جن هیا شورش یک من لسر نوی جن هیا کوی کوملگا کوی کوملگا کن کوی گر یا گلان یک لدوائی را پرن لپشتی فیگوری جنوا ایم پیشتر ناورو کی بزود نو کوملایت یکن بونمونه یکسانی خوازانه بو لبری چپا بونمگونا یکسانی طبقی بناوی پرولتاریا و بناوی سوسیالیسم و بناوی کمونیسم و ایما حاتین خبات مانکر و بزوینر و موتوری بنچینهی بزود نوکان ابو بما بون مونا آخری نمونه کانی ایما یلک زردکان بول پاریس بون مونا دوای دیسان اتوانی تو لکان تکسی چپا بیخوینی توایا هر گورکی بون مونا بزود نوی و علی ستریت و علی سرطاکانی امدهی پیش و که دیر ابردوه یعنی زود نوکانی والستریت لدوائی ایم زورینین و لدوائی بو دجه سرمایه داری بو انتی کپیتالیست بو یا دجی کامل لفرمکانی کپیتالیست بو یعن بون مونا گرفتکان کشکان بنچینه و داینما بنچینه یکان یعن کشه نتوائی بو یا اگر تناند کشه جنانیش بو لعاستی بزود نوائی لوکال بو لچوارچوی بو تاریخ امنیستی بو که بگو من همویان حقم یا بون مونا بزود نوائی رزگاری خوازی نتوائی بو بم دروشما و لدوائی یا همو گلی نتوانی و درگیر که یا بزوری پیاوانی شرکری نتوائی توانی و درگیر که لعاستی که زوره بلا اما بو یکم جاره لگل بزود نوائی بو بروین تاومان لبزود نوائی که کشوکی کردوین و تازگری یکی زور زور سیروسن برای بگران و با چمکی چین چمکی چینیشی لدلی خواهی جگه کردو تو بگران و حلدانی دوای یکسانی و برابری به نوی سوسیالیزم و کومونیسم و مصری طبقه و حتو همو آنه لخواهی گنجانو یعنی لدروشمی که زور زور سیروسن برای دوشمه کی زور زور تازه و دهه نرانا حتوا و تعبیل لخواه تا ام جوره لبزود نوا زور زور تازه بگو من خصلتی بزود نوا کن گرتنی شوین بو اوی بزود نوا بردوان به گرتنی همیشه شوینه کن اکوپایی دست گرتن بسر شوینه کن ام بزود نوا به بردوامی خری که تعقیه کرده و ده بش کردنی کات بشه لکات ورگریتا و کاتی کار ورگریتا و کاتی او دا بشکردنه با کات کرا و بانمونه براجع من ایشه کم بشه و اخوان با او بیانی بسمه واسد ایش هم بزودنه و او لوژیکه شواندو هم بزودنه و خریکا لطیه که یعنی کاتی کار ورگریتا و بانمونه اگه من لیلم بزودنه و کات دا بشه بی باشه ورور لیواره و تا بره بیان هی من شارکه کلانکان این من بیانیه که هی پولیسه بلام خلق بردوام هولی شده یعنی بشه لکاتی روژیش
لكاتي بوليسيش بكا بكاتي خوي وها كاتيك أم دو كاتا أم كاتي شو هم كاتي روش يعني همو كاتا كبب بكاتي خلق خلبت واني همو هم كاتا ور بقريتو هم شورشة بالتواوي سر كوتو ويتر كاتيك نامينه أما يبلا نام خصلتاني أو كوتان وتان خصلتي بردوامي بيشتر لدوائيا تايبت من ديام شورشو هم بزوت لوانا أو بو روش دو روش لم لا أو لا خو بشاندان يكمانا كر أتونا مالو تا بزوت لوانا كتر أوانا بيقومان جرنجون بيغمان گرنگون سيبريان ليست شاهدين ري بيغمان گرنگون بلام اما تايبتمندي كي تري هي خلق تحموش وي ايو بردوامي با وبردوامي بيغمان لهر بزوت نو لهر بر خدان يكا بردوامي فاكتري سريكيا بهر فورميك بيت تايبتمندي كي تر مولتي فورم بون يعني بردوام فورمي تازه ده يعني ام بزوت نو بردوام للان هر گروپي كي كوملاتي وللان هر تاكي كو بهن هر كوري كو هر كچي كو اما لهر شوينك اگا من ليا هر شوين بو بسنگر اما زور زور گرنگا هر خالق هر تکانك هر جستك بو بسنگر يعني اما لدوخي كشورش گرانه براس انسان كان تيا هر كردوه كاين وينن هر هناس داني كان بگره تيا فرمك المقاومت فرمك البرخودان يعني لقل بزوت نويك روبروين كا ببردوامي خريك فرم تاقية كاتو فرم تازه دا يعني بالقراني بيه بالموسيق بيه ببرد فردان بيه با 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 وبزوت نويكا اوقات خوجينا اوتونوما راسيكي سر بخوي كي تواو شياري كي تواو نا خوي خوي هي ديناميز مكاني نا خوي خوي هي وبزوت نويكا اتواني درو نا وي خوي بسانايي مرز بنديكا اما قامن لدروش ميبوبون مونكاكي وا مرد میهن آبادی. ام بزوت نواز زور زور راحت وانی مرزکانی خوی سنورکانی خود لگلا و دیاریب که زور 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 یا اوی هاتن جنجیان پهلوی ویستیان بی خوزنو ویدوایان منتاج کرد بو جماعتی ببورن اسپرمول سلطنه واوان پیالینا خویان بجنی باشه زن اوانا جماعتی شا پرستو امشتانه کریشا امانا حتمون ام بزوت نواز کنفیسکه کن بید زن با خویان کچی بزوت نو وقت وانی دیسن سنورکان لگل اوانیش دیاریب که بون مونا به فارسی کی بون مونا بل نه بوستمگر چ شاب بیتو یان چرابه ازانی هم دروشمانه برزو که یا له هند شوین الله استور بهینه بر راگندن بهینه بر بلاوک بلاوکات ول خوب شندانه کان یا بو اوی سنورکان لگل خو خودی اویش دیاریب که کی وا اگر کاتم هبیت کمبلکاتم هی بو او ام ای باسی کتر بکما بله بیا گومان کاتت هی همو کاته کمان بو شروکان برز دانه بده خو اسکایپ ک جبجن بو بلم زور گرینگ چون کته ایمن ناتوانین ام سر هل دانه ام نا رضایت یان تن لا نو بخوین نو یا سنورداری کین به یک داوا کاری یان یک دروشم یان یک هو کارو بو زور گرینگ کسانی وک ایول روانگی اکادمی و ول روانگی زانستی بتوانن شروی قولتر بکن بو گلان زانیاری زیاتر ور بگن و بو پی ام هنگاوانه خیراتر کاریگرتر و به پیستر بن کاکیوا پاستانه کم کاکیوا حزکم من داوی لبرنه کم بو اسکایپ کبراستی همو هولی کوم دا او چاره سر نه بو کاکیوا یک دن شت هیا استا جماعتی دنیتی باش آخر بقا بلام له مخالفتی که امکسی که امیر رخ نیب کم انجامی کی محافظ کردنه ایو با قزنج دشمنه پیمان لین برنامه تن چیا اتانیه چیپ کن بو دهات و اتانیه چیپ کن ازانی شته کی زور زور سیر من پیالن و کو اولی ایم ابی چندین کتاب و آوانه من نوسی بیم بزوت نو شارش یران اما این نوسی بیت ام خالکا اینجا بم برزانی نشان بدن بلن آیا لروانگ ایو اما باشم برنامه دا من ناو دا هاتو اگر ایو و تن باشه او کاتی ایم اچی نخیابن برد فرایدین و با خوشککان من و با براکان و با کسوکار من کجره او کاتی اچی نارضایی درابن یعنی ام لوجیکا لعصی فرمالا کبر دوام بروکی شورشگران اگری اری ایداهاتو ایچیقی بو او ای وکسوری لیدی همو لوژیکی کی محافظ کارا کبزانی یا بنزانی او اکاتا آسیاوی کومار اسلامی اما وی یعنی اما برونی بلم یعنی دروانگی چوزانم لوژیکا ولا زانستی لوژیکا هر کسی یان با عقل سلیم سیاست بپیوی ازانی ام قصا بو کوی اچتو زنیم قصاب کوی اچتو و مترسی که چیه؟ بالام لی من پرسن برنامه کمان چه کاری و برنامه شورجیران چه؟ خلق لسر و جادانه وقتیان
نمونەیەکی مێژوویە هێنمەوە کە ڕەنگ یارمەتیدەربێت بۆ باسەکانی ئێستا. لە نمونەی مێژوویە کاکی ئێمە ئازانین لە 1789 شۆڕشی فەرانسا پێ شۆڕشی فەرانسا ئازانین کۆمەڵگەی فەرانسا ئێمە نوبلسمانەیە ینی دەربار و ئەشراف و ئەوانە هەرەمێکمانە هەرەمێکی شاقۆڵی هێرارشیەک لەسەرەوە لە نوکەکەیەوە توزانە وەزیرەکان وەستاون میرە گەورەکان وەستاون ئەشراف و نوبلس وەستاون لە خواریەوە ئەوانە کلێغژەمانەیە کلێغژە لە خواریەوە وەستاون کە ئاینوانانن ئەوانەی ڕۆشن بیرانن بەشێ ڕۆشن بیرانی دەربار و ئاینوانانی دەربارن لە دواییە کامانە ساڵدا پێنجی کۆمەڵگاش پێکنێنن لە خوارەوە ئێمە ئاگامان لێیە پێڵێن تێغزێتا ینی چینی سێهەم با بڵێن باشە چینی سێهەممانەیە لەم چینی سێهەما ڕاپەڕینێک لە 1789 چواردەی ژوویە و بەگرتنی زیندانی باستیۆ ئەوانەی لایەنە مێژوویەکەی گرنگ نییە بەڵام لەوێ دروشمێک دروستە بێت ئازادی یەکسانیان بەرابەری و برایەتی کە برایەتی چەندین دەیە دواتر زیابێت ئازادی و بەرابەری ئازادی و بەرابەری دروشمی ئەو شۆڕشەیە کە خەڵک لایەن بپرسیایەتن لە وەختە چیتان لەوێ ئازادی و بەرابەری مانەیە ئازادی و یەکسانی مانەیە بۆچی یەکسانی بۆچی چونکو کۆمەڵێک هەن کە پریڤیلێج یا ئیمتیازی کۆمەڵایەتیان هەیە ئیمتیازیان هەیە کلێژە و نوبلس لەسەرەوەی هەرێمی هێرارشی کۆمەڵایەتیەوە ئیمتیازیان هەیە کە من ئەڵێم یەکسانی مەبەستمەوەی و ئیمتیازانەی ئەوان نەمێنێ ئایا ئەمە پرۆژە نییە ئیسا من ئەگەر ئەمەم نەنووسی بێت داوای نەمانی ئیمتیازەکانی ئەوان بکەم بەس نییە ئایا ئەمە پرۆژەی سیاسی نییە ئەمە پرۆژەی کۆمەڵایەتی نیە دوای ئازادیە سیاسیەکان نەبووە لەو کاتا مافی دەنگدان نەبووە مافی بەشداری نەبووە ئەوە نەبوو ئەوە نەبوو ئازانی ئازادیەکانیش دیار یانی من بتوانم بە ئازادن قسە بکەم کەس لەم خاتە زیندان کەس لەم خاتە باستی باشە دوای برایەتی زۆرە ئەمەوێ بڵێم کاکیوە تا ئێستا بۆ نمونە یاسای بنەڕەتی فەرانسا تۆ هەر یاسایەک ئەبێ دەربکەی نابێ لەگەڵ ئەم بەها بنچینەییەکانی ڕیپابلیک یا کۆمەڵگە ئازادی و بەرابەری و برایەتیە هەر یاسایەک دەرەکرێ هەر کەس هەر شتێکەکات بۆی نییە یاسایەک دەربکات لە پێچەوانە یان لە تەخالف یان لە کێشا بێت لەگەڵ ئەم سێ بنچینە باشە ئۆکەی ئێمە بۆ ئێمە بلێمانە پرسن بەرنامەی داهاتوو چییە بەرنامەی داهاتوو ژن ژیان ئازادیە لێمە پرسی چۆن ئەڵێم ژن ژیان ئازادی دروشمێکە پێوەرێکە بەهایەکە ئیگرم بەدەستمەوە ئەیدەم بە هەر کەس ئەڵێم بێ زەحمەت ئادەی هەڵوێرسی تۆ بەرامبەر ئەمە چیە ڕای تۆ بەرامبەر ئەمە چییە و ئەو پێوەرە بۆم کە ئەو لەکوێی سیاسەت ئاوەستاوە لەکوێی ئازادی خوازی ئاوەستاوە لەکوێی پرۆژەیەکی داهاتوش ئاوەستاوە بۆ نمونە شرۆڤەیەکن ئێمەش بۆ فەرانسیەکانی لێکن هەر ئێستا با من بیکەم ژن داوای یەکسانی ڕەگەزی و داوای یەکسانی لە نێو خودی ژنانیشە ئەمە بە مانا نییە ژنان تەنیا لەگەڵ پیاوان نابەرابرن نا ژنان لە ناو خۆشیانە نابەرابرن بەو مانای کە ژنی نوبلس هەیە چوزانم دنیای ئەستێرەیان دروست کردووە کارداشیان دنیای سەرۆک کۆمپانیایان دروست کردووە بۆ نمونە لە باشوور دنیای کچە مۆدێلیان دروست کردووە ئەمانە بەرهەمهێنەری نایەکسانی لە ناو خودی ژنانە کەواتە یەکسانی ژنان لەگەڵ خۆیان و لەگەڵ پیاوانیش ئەوە نەمانی نایەکسانی لە ناو ژنانە ئەما لەلایەنی جنسیەتی ئەوە باش نییە نەمانی کچە مۆدێلەکان نەمانی کۆمپانیادارەکان نەمانی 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 و ئەوانەی وا پارەیەکی گەورە لە پشتیانەوە خەوتووە و ئەگەر چی ژنن بەڵام بەشێکن لە چەوسانەوەی خودی ژنان ئەمە بەشێک کاکی و لێمانە پرسن مەبەستان چیە مەبەستمان ئەوەیە ژیانیش مەبەستمان لانیکەم دابیرکردنی لانیکەمی ژیانێکی شەرافەتمەندیان هەیە لە باری مادیەوە بۆ هەر کەس مەبەستمان ڕفاهی کۆمەڵایەتیە بەبەستمان سیستمێکی سوسیالە مەبەستمان سیستمێکە پرۆتێکشنی ئینسانەکان بکات ئەمەش بەشێکی تر لە بەرنامەکەمان ئازادیش ئیتر مەگەر کەسێک کوێر بێ بیەوێت نەبینێ کە ئازادی یانی چی ئەمانە بەرنامەی سیاسی لێمانە پرسن بەرنامەی داهاتووی سیاسیتان چی ئەمەیە پێوەرتان چییە هەر ئەمەیە دۆست و دوژمن چۆن دیارییەکەن هەر ئەمەیە دروشمێک دروست بووە بۆ یەکەم جار لە ئاستی گەردوونە لە ئاستێکی یونیڤەرسەلا کە تۆ ئەتوانی تەنانەت چارەسەری کێشە جینایەتیەکانیشی پێ بکەی لە مەفهومی خودی ژیانەکە کە لانی کەمی ژیانێکی شەرافەتمەندانە بۆ هەموو شێوێ بە شێوەی یەکسان ئەمەشی تیایە بەسم ئەمەیە ئێمە لە بەرامبەر دروشمیەکەین کە ئەتوانین لە دواییە ئەم یاریانەی پێ بکەین و ئەتوانین ئەم ڕادانەی پێ بکەین و من فەلام وایە ئەو ئینسانانەی کە لەسەر جادەن خەریکن ئەم دروشمەوە مەبەستیان لە کاکیوە با
بره كوت ولا خورا لوينين اما اقام اللجوري او هرو تفسيره وعالي برنامتان چيو چيو اوانا تفسيره كي ترسانو كي محافظ كار لدوائيا ناتواني تازيه كان ببيني ناتواني تازيه كان ببيني قنمونا من هرم بيانيه لبي او اي اقام لبو كابرايك ايوت من وطيان او ما مستعي جامع شناسيه كومال ناسي سوسيولوغا لا لا امريكا ايراني بو خريج بو قسيك ايود ببيوركاني توزانم كومالناسي كلاسيك بزوت نوي بيويستي بري برايتي و بري خستن و با وو بكاريزما و اوانا زاني بيويستي بواني بو سركو كتي بزوت نوي بيستي توار روجل سر جاده يك دان الى ماني نيا كاريزما نيا زاني كاريزما كي برسمي كتشيك محسا جينا زاني يك دان الى ماني نيا رخستن نيا با او مانا زاني رخستن نيا ناوان دينيا اب چوزانم شورای نیا زانی دفتر سیاسی نیا کمیته مرکزی نیا کچی توانی ویتی خوی بپاریزه اما لدوائیه جوری لسوسیولوژیه جوری لتیوری محافظ کارا که لدوائیه وک چوزانم پاسبانه کارد گره علی عده کارتیش ناسه یان لسالونی که سینما علی عده تیکه تکت بروی تجوره و اما نا پیمانه لین عده او خصلتانه تانیه باشه و تایبه تندیانه تانیه باشه اگر نه او شورشگرنین یا شورش مکنه زنی دانیشن تایم به پیتانه لین و بسم اویا لدوائیا پیست من به تیاره کلی استا پیست من به روانینه کی فکریه که بتوانه تازه یکان ببینه کراوه بیت بسر تازه بسر امروی نوا پیست من به فلسفه که بتوانه افرماتیو به ولا لحظه که به شوی افرماتیو و سلمینه رانه بله اویا و تجویز بکه هاو کد بله اما اوشته ابی خومانی لیل عبدین و پیویسته اما اوشته که پیویسته لی برگوان بین اما زور گرنگا و که کیوا یک خالی تر هیا راسی کهی او فلسفه نویا لدوائیا بریار بچاو کردن لخودی ام بزوت نوافیر بین چی شکل ماواوت وی ملک کردکان فیربم زودتریش پروتی ملتان فیربم چامسکی وی ملک کردکان فیربم بلان براسی اگر اوان وکو سولیداریتش امان وی بی یک دان راستی تیاره ام اگا من لبزوت نویه که بردوام بروجانه خریکین لی فیربی این لحظه منو تو قصاکن ایش وامو ویدوه کم بینی لششی بهمن به ما لسنا زانی حل پرکی بو حل پرکی بشه وی رادیکالی زاکر لششی بهمن که بکی همو کردی اک حل پرکی همو کردی دو سه جور حل پرکی نزانی بلام خودی او ابی به فرمی که هنری و رادیکالی زاکر ابی به بشه لنا رازای در برین ابی به بشه لفرمی بیان و ام پیش من بروانی نیکی فکریه بتوانی ام فرمانه بناسید و ام فرمانه بناسید و تصدیقی کرد و بشه و افرماتیف پشتی بگری و قبول بکرد که یک دانه خبات ملتی سابجکت یعنی سابجکت کانی بکرکانی سوژه و بشترانی فراوانن فرجورن و فرمی فرجوری در برینی خویان دارن و اتوانن به هکانی خویان دارنن به هکانی خویان فربدن و لحظه که لحظه ایک شال سر و بحانه بوستن و لجگه که یعنیشن ببخشن اما اگه من لویه بلا مشته که دلخوش کری تریش هیا هاکی وا لدلی خودی ام بزود نوا کوی را بردوی خباتی گلی کرد و بتعبت رجلاتی کرسن کوی ام را بردو خری که دیتا و خری که کوی ام را بردو رزگاره بید تو رجی کم لسر خبرانی سفز سرودک او ترید که او سروده بجوره لجوره کن پیاندی بانمونه بکک فوادو ببزوتنوی یکی تی جو تیارانو او بزوتن جمعواریه و هیا که تو بینی جمعوار امان پیخوشه و آگان لیا و لدوائی لنستی گشتی هم خلکا و لبش یکی گوره لوشیاری هم خلکا هم جوره سرودانه هم نریتانه هم بهانه هن و زو خلقی که تر لسن اما حالا گره تو با فرمی که تری پیدا به کرماشان لمریوان لبوکان حالا گره فرمی که تری پیدا و اروه لأهواز فرمی که تری پیدا اما زور گرنگا بلام که که من اموی حوکاتیش وک نگد جایتی نکر لخنه که زور سرخیش بلام موشیار کردنوه بدم لسر امزای کردی هم بزودنو امزای کردی هم بزودنوا که تی دوستان خودی دوستانی کردمان خریکن
ئەم بزوتنەوە تجمماکن و ئەیکان ناو کانتێکسێکی یونیڤەرسەل کە زۆر زۆر باشە، ئەیکان ناو کانتێکسی گەردوونی کە زۆر زۆر باشە. بێگومان نابێت بێڵین ئەم بزوتنەوە لە دواییە کورد بێتەوە تەنیا بۆ کوردستان، بەڵام یەکشتیش هەیە، ئەم بزوتنەوە ئەگەر ئیمزا کوردیەکەی لەبسەنیتەوە، ئەگەر ئیمزا کوردیەکە، ئەگەر نەپاڵ ناوی مەساژی ناشنەڵی، ئەگەر لەپاڵ زان زندگی ئازادیە ژن ژیان ئازادیەکەیش نەڵێ، ناوەڕۆک و دینامیزمە دەروونیەکەی ئەپوکێتەوە یا دینامیزمە دەروونیەکەی قەهرەکە ئەقەهرێت و وازێنێت و ئەو بەشەی وا دەروی بزوتنەوەکەیە دەروناوەوەی بۆ دروسە بێت. ئەمە مەترسیەکە، مەترسیە بۆ من کاکیوە. من کێشەم نییە لەگەڵی بێگومان، بێگومان کێشەم نییە لەگەڵی، بەڵام کێشەکە ئەو کاتێ لە لیبراسیۆن زان زندگی ئازادی لێ درێ، ژن ژیان ئازادی لێ نادرێ. من ناڵێم ئەمە بە ئەم قەس کراوە، بەڵام چۆنە؟ بۆ نمونە ئل پەپلۆ ونیدۆ سۆرا خەمەسبانیدۆ ئیسپانیایی، وانە ئێمە ئەمە منیش بە کوردی ئەمە، من بە ئیسپانیایی ئەمام لەبەرە، یەک وشەیتر لە ئیسپانیایی نازانم، بەڵام ئەزانم ئەمە یعنی خەڵکێکی یەگرتو و هیچ کات نابەزێت، هیچ کەس شکست نایەنێ. ئۆکەی، هیچ قەی ناکە. ئەمە ئێمە تەرجومەیشی نەکەین بڕوات و لەگەڵ تەرجومەکانی ئەم دروشمەش بڕوات لەگەڵ ئەم دروشمەش بڕوات لەگەڵی. من ئەترسم ئەگەر زۆر بێنین بۆ ئەم دروشمە تەنیا لەباری تەرجمە بیتوێنینەوە، ئەو ئیمزای نەمێنێ، ئەو تایبەتمەندی پارتیکولارە نامێنێ. ئەمەوێ بڵێم دینا بەشێکی گەورە لە دینامیزمی دەرونی ئەم بزوتنەوە، ئەم شۆڕشە، بێگومان من ناوێنم شۆڕش بە مەبەستیشەوە، مەفهومی شۆڕش بەکارێن و کێوش بەکارتیان هێنا. ئەو پەیوەندی کل و جوزئەیە، پەیوەندی گشت و پاژەیە، گشت و بەشەیە. ئازانی با بڵێن کورسان وەک ئەو دینامیزمە لەگەڵ گشتە کە بە ئێرانە بە گشتی دوای ڕۆژڵاتی ناوەڕاستە، دوایەوە هەموو گۆی زەوی و ئازادی خوازانی گۆی زەویە کە بە جۆرە لە جۆرەکان خۆیان پەیوەست کردووە. بەڵام ئەم دیالکتیکە ناوێ بچڕێ، ئەم دانوستانە ناوێ بچڕێ و ئەبێ وریا بین وەکو چاومان ئەمە بپارێزین، ئەم لایەنە گەردوونیەی ئەم پارتیکولێرە بپارێزین و ئەو گەردوونیەش بەردەوام پارتیکولێرەکەی بپارێزن. ئەگین ئەمە ئەو شتا بێت و دژە شۆڕشەکان بێگومان پێیان خۆشە بێت، دژە شۆڕشەکان ویستیان بۆ نمونە دروشمێکی پێزیاکەن با بڵێن مردی میهەنابادی. ئەزانی ئێمە ئازانین لە دواییە ئەمە ڕەتفعلێکە و کۆنیشێکە بە ژن ژیان ئازادی. ئەزانی لە دوایی یار ناتوانێت تەرجەمەیەکە. من کێشەم نییەن، بێگومان ناڵێم هەمووانی خەریکن تەرجەمەیەکە بەم مەبەستەوە، بەڵام پێویستە هەوڕێیان هەوڕێیانی ئەمە گشتمانیانی وریای ئەمەوریای ئەمە بین کە ئەم تایبەتمەندیانە بمێنێ. من زۆر بەردەوام بووم قسەکەدەم بە تۆکاکیوە. نە، بێگومان قسەکان زۆر پێویست بوون، بۆیە منیش نەویست قسەکان بپشرێنم. زۆر گرینگە کە ئێمە بتوانین بەم نەفەسەوە لەگەڵ ئەم شۆڕشەدا، لەگەڵ ئەم سەرهەڵدانەدا و سەرهەڵدانی گەلدا قۆناغ بە قۆناغ بچینە پێشێ. بۆیە بە پێویستی دەزانموە ویستم ئەو پرسیارەش ئاراستەی بەرەستام بکەم، ئایا چەندە گرینگە یانێ ڕەوتی کوردی، ڕەوەندی کوردی، دیاسپۆرای کوردی و کورد بە گشتی خۆی لەو دروشمە بە خاوەن بکات و نەهێڵێت بەو لا ڕێدا بچێت کە ئێوە ئاماژە تاپەکە یا کاڵ بێتەوە یان ڕەنگ و مۆرکە کوردیەکەی لەسەر لا بچێت؟ کاکیوە، شانازیە بۆ ئێمەی کورد و چی لەوە خۆشتر بۆ ڕەنگە یەکەم جار یان ڕەنگە دووەم جار بێت لە کۆی مێژووی کۆنەوە تا ئێستا. یعنی ئێمە ئەو ئەرکە ناڵێم مێژوو، بەڵام ئێمە بووین بە خاوەن شتێک لە کوردستان، شتێک لە دایک بووە کە قابیلی ئەوەی هەیە ببێ بە شتێکی گەردوون. سوزانم ڕۆژێک لە ناسریە بۆ نمونە ئاڵێن کابرەیە کاتووە ئاڵێ من مەسیحام، من هاتووم بۆ هەموو مرۆڤایەتی هاتووم. سەمپل دوای تیۆریزەیەکە ئەی کات بە شتێک بۆ هەموو گەردوون لە دەستی یەک گەلی دەرێنێ. ئێمە شتێکمان هەیە ئێستا، شتێک لە پخاکی ئێمەوە لە مێژووی خەباتی گەلی کوردەوە کە مێژووی خەباتی گەلی کورد کاکیوە. بەگەم پێ بدەم ئەم زارەوە بخۆم، ڕوون بکەمەوە، لانیکەم بۆ خۆم. من لام وایە ژن ژیان ئازادی بەرهەمی لە دوایی یا دیالکتیکی ناو قۆی کۆی خەباتی گەلی کوردە، کۆی خەباتی گەلی کورد، دیالکتیکە ناو قۆییەکەی لە دواییە ئەم فۆرمەی گرتووە توانیەتی لە ئێستا بەمە خۆی دەربڕێ.
اوكي او دروشما اللي كان تكسي سازماني ورخصتني بارتي ديموكرات بارتي كريكاراني كردستان ابي غمان دروش بلان بارتي كريكاراني كردستان خوي بشكل ميجوي چپ ورزگاري خوازي لهمو كردستان وانيا بشكا لديروكي خويا لهناوي خويا كومالشي تيايا علي شورشي تيايا علي رزگاري شي تيايا ورخني گشت اواني شي تيايا كوماري كردستان شي تيايا همو اواني تيايا وك ام ديالكتي ديروني ازاني لدوايه اتواني القايل بين بو زتو كان كردستان و زتو كردستان وكو شكلي گوره به بولت اگر بين بسم ما بسم لا شتا همي جيره كيبت لدوايه خوان ديناميسمي كي درونيه ديالكتيكي كي درونيه وام ديالكتي درونيه بمعنايا كا او سوجي كبرانغار كاخري كي برخودان كمقاومت اكا لدلي مقاومت وفروشي مقاومت اكشنده ولدا دشمنه كي بغوري او خوشي غوراني بسرادت ام ديالكتي درونيه معناها ام ديالكتي درونيه لبرهمي ام ديالكتيكا درونيه بزوتنوي كردا لكانتكسي بيغومان سازمانی و خستنی پکا دروش میک برهم هاتوا که من حولم دا نورو که اوه رازب کم که تنیا وشنیا و مبستی تیایا لدلی ام دروش ما اما توانی و مانا شتی که تازه با گردون زیاب کن بزانستی سیاسی زیاب کن بفلسفه زیاب کن شتی که تازه بزمان و بزمانکانی تر زیاب کن درفتی که اما با اما که نهیلین ام بشداري ايما لا يونيورسال لا امري كلي لا امري جهان شموله ريغمان دي همو هولا كمان ابي اوي بي تايك من دي بلان بشداري لا امري جهان شموله بهيت شي و بو معناني تو باركيكوليات لبيره بيتو بو نمونه من قريم وكاكي و بو نمونه كلام بديو لعالم بديو لا رخني او فيلسوفانا لدوايا هموش تي كان بولش و يعني بودي و ابو زمانه كان كرته كرده و اوتي اوكي لا شكان هم زمانه كان بلام حقيقه كانش بو معنيك لا شكان انسان كان هم خلق كان هم كومالغا كان هم نتو كان وهذا تاكي كومالغا نتو يك بزمانه خسر زمانه كانش بلام لدويه للدروي ام جياوازي انا و لدروي ام جياوازي انا حقيقه كانش حقيقه سياسيه كانش حقيقه جردونيه كانش و ايما بيويستا هاوكاتي پاراستني امانا پاراستني ام پارتیکولیر تایبت من دیکن گل کن هن زمان کن هن هر خط کنیشن یعنی با امانا گریدگاوی به حقیقت کنه و پیوست نیه به نفی حتمی تایبت من دی لوکالی و پارتیکولیر کنه و پیوست نیه به نفی زمان کنه و با اوی تو بشتاری حقیقتی گردونی بکنی اما او دیالکتی که ورده یا اما ابه لیتی بگن و زور سرنجی بدین چون که دینامیزمی نها خوی خودی گلی کردیش لیسته یا اویا نهیلی لو کانتکسا گردونی در بکره بلام به تایبت مندی و پارتیکولیری خوی و با معنی که زور زور اصایی بزمانی خوطولوی بلام نهارو که کپیه نهارو که کپیه که گردونیه و اما يعني تجشتنا كيمنا بله كاك منصور تيفوري شروكاري سياسي زور خوش حالبم بو او شروانات و هوا دارم لبرنامكاني داهاتو دا در فتي دي كهبه و بتوانين سهر سبارت بمجارانا و سرحلدان لحفته سيمين دايو چاوروان دكري بردوان بيت آمان جاكي گورتريشي هيا و بتوانين لبيرو بوچوني اوش ديسان کلگور بگرين و زور زور سپاستكم بو بجداربون لبرنامه يه سپاس به وش منون ابرم سلام بس سلام رزم با همولای سرچایم
تماشاوانانی هێژای ئاریان تیڤی بەرنامەی تایبەت و ڕاستە و ڕاستە سەبارەت بەر ڕەوشی هەنووکەیی ڕۆژهەڵاتی کوردستان و ئێران. هەروەها ویستم ئەوەش جارێکی دیکە ڕابگەیەنم کە بەداخەوە لەو کاتەدا کە لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران و هەموو جیهاندا ژن ژیان ئازادی حتا لە سەر زمان و زاران و لە هەموو مێدیاکاندا دەنگی داوەتەوە لە باشووری کوردستان لە گەڕەکی بەختیاری ژنە چالاکی کورد ئاکارسەل تیرۆر کرا. زۆر جێگەی داخە و یەکێک لە چالاکانی کورد ژنە پێشەنگەکانی کورد کە بەرپرسیاری ئاکادیمی یان ناوەندی ژنۆلۆژی بوو لە باشووری کوردستان لە شاری سلێمانی تیرۆر کرا. بەرنامەکەمان لەگەڵ کاک مەنسوور تەیفوری ئێمە بەردەوام بووین و کاک مەنسوور لە ڕوانگەی زانستی و بە شێوەی بە زمانێکی سادە زۆر باسی ئامانجەکانی ئەو شۆڕشەی کرد، گرنگی ئەم شۆڕشەی کرد و ناوەرۆکی دروشمی ژن ژیان ئازادی شی کردەوە. فەلسەفەی ژن ژیان ئازادی تەنیا لە چوارچێوەیەکی بچووکدا قەتیس نابێت، تەنیا لە سنوورێکدا ڕاناگیردێت، تەنیا لە ناوچەیەکدا نییە، بەڵکو ئەمە فکرێکە، فەلسەفەیەکە کە دەتوانێت پەلبەهاوێ بۆ هەموو جیهان. و ژنانی کورد ئێستا پێشنگایەتی دەکەن، ژنانی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە پێشنگایەتی دەکەن و هەر ئەو ئیرادەیەی ژن ژیان ئازادی بوو کە ژنانی کورد ئێستا خاوەن ئەرتەشی خۆیانن لە هەموو بەشەکانی کوردستاندا، لە ڕۆژئاوای کوردستاندا بوون بە هێز و مکانیزمی تێکشکانی درەندەترین گروپی چەکدار و هەروەها ڕەشترین ئەقڵ کە هیچ ڕێزێکی بۆ مرۆڤایەتی نەبوو. ئەگەر هاوکارانم ئێستا ئامادە بن لە ناوەندی دەنگ و باسەوە دوایین زانیاریەکان وەردەگرین، هاوکارم لاوان ئێستا لەگەڵمدایە بۆ وەرگرتنی دوایین زانیاریەکان. ئەم کاتت باش لاوان؟ ئەو کاتت باش، هیوا لە خزمەتم. تکایە دوایین زانیاری چییە لەلای ئێوە سەبارەت بە سەرهەڵدانەکانی گەلانی ئێران و ڕۆژهەڵاتی کوردستان؟ هیوا دوایین زانیاریەکان ئەمەوێ لەوە و دەست پێ بکەم کە هەر لە ئەو سەرهەڵدانەیە و کە لە زانکۆکان دەستی پێکرد لە دوێشەوە ببوورە لە پێرەشەوە کە لە زانکۆی شەریف بە تایبەت زانکۆی شەریف و علم و سنعەتی تاران زۆر لەلایەن مامورانی ڕژیم و کێشەیە بە خشونەت. بەدوای ئەوە زۆربەی زانکۆکانی تر لە پشتیوانی ئەو خوێندکارانەی تاران دوێنەوە ئەمڕۆ لە کلاسەکانی دەرسە ئامادە نەبوون و دەستیان کردگە بە مانگرتن و سەر ڕای مانگرتن یان لەلایەن ئەو مانگرتنەی کە ناچنە سەر کلاس لە ناو خودی زانکۆکانە لە ناو خودی دانیشتکانە تەجەمعکەن و شعار ئەلەیه ڕژیمی ئێرانە دەن و حەتا ژنەکان لەچکەکانیان لا بن و لە زۆربەی ئەو شعارانە شعاری ژنجیان ئازادی وەکو شعاری سەرەکی ئەوترێتەوە و هەروەها نەتەنها زانکۆکان لە مەدرسەکانیشە بە تایبەتی سم مەدرسەکانتانم بڵێم بوونەسە و تاوەکو فارسیشی بوونەسە پەرچەمداری تەداومی ئەم قیامە کە تایسە دەستی پێکردووە. ئەمڕۆ زۆر زۆر دیمەنمان پێگەیشت لە شارەکانی سنا، لە شارەی سەقز و باقی شارەکانی ڕۆژهەڵاتی کوردستان کە ژنان و خوێندکاران لە مەدرسەکانە ناچنە سەر کلاسی دەرسەکان و لە بۆ نمونە لە وەکو مەدرسەیک لە سنا ئەو خوێندکارانە لە ناو حوشی مەدرسەکە دانیشتبوون و لەچکەکانیان لابردوو ئەوەختە شعاری ژنجیان ئازادیان ئەوتۆ و حتا بە خەوەرگەلێکیش کە حتا بەدەستی خۆمان گەیگە بە تایبەت هەواڵان کە یەکەیە کە بەدەستیانە گەیێت ئەو کلاس گەلیشەوا بەرگوزار بوێت، چۆن ئایسە زۆربەی کلاس دەرسەکان لە ڕۆژهەڵاتی کوردستان و شاگردی ئێران کلاسەکان بەرگوزار ناوێت، نە تەنها خوێندکاران بەشداری کلاسەکان نابن و مامۆستایانیش بەشدار نابن، بەڵام جالبی ئالاوسە حەتا کلاسگەلێکیش کە بەرگوزار بووگە
کلاسکلی که خوانندگانی کتیت یا بوجا هیچ کامیان به مقنعو نشون نسر کلاس و به مقنعو و به حجاب نسر کلاس اون وکو امیش وکو اعتراضی یعنی وکو اعتراضی به امبر با رژیم انجامی داد ولی زور بیک لو مدرسه کلا او تابلو اکسی خمینی و خامنه‌ای اندری و علیه او دو دیکتاتورا شعاری اندگا حتی لزانکوی که لشیرازا اگر حلم نکردوی چون هر عیسه که دیمه نکیاتو بلاکارت یک بود که سبارت به چونیتی حجاب لناو زانکوی که لأکسر زانکوکان لإیران هایا او پلاکارتیانه هاور دخواره و با پلاکارتیشه نیانود بله برزلوان لنواندی دنگو باس و زور سپاس کن با زنیار یکانت سپاس خوب با بله تماشاوانانی هجا دوانی زنیار یکان داله شروین حاجی پور که یکی لو گرانی بیجانه و گرانی نارضایتی دیجی رژیم تو دزگیر کرا آزاد کرا و هر وها خوندکاران لزنکوکان دا لمکتبکان دا بتایبتی کچن دروش مکانی اندلای نوادش به دیکتاتوری هر وها دواین زنیاریش من لباسوری کردن و پیگیش تو دلای فروکی کی به فروکوان لسر پردی گندی شیخل مارینی نزیک شاردی زلانی سر به شاروشکی شربازیر لپارسگای سلیمانی اتومبیل کی کردو تا آمانجو قربانی هیا هاو کردن محول دادن دواین زنیاریش تن لوبارو باور گر نوپیتانی را بگینن خال با خالو کات با کاتو چرکه با چرکه لگل تانین با گیاندنی دواین زنیاری کن برنامه کن من هر وال روشی آورت دایه بردوام بل لگل من زنیاری من پی بگینن ایمش حول دادین او زنیاریانه بلاو بکینه و بتوانین بم شویه سبارت با سرحلدانی گلانی ایران روشالاتی کردستان شورشو داواکاری گلان بر پرسیاتی خومن پیگ بینین تا به گشنوی که دیکه شادو بخم بن.